لە بیرتە خۆشەویستم، ڕۆژێ زەنگم بۆ لێدای، دەکوتم بە قوربانت بم، ئەوڕۆکانە بۆچی وای؟ دەیکوت ئەعسابم خوردە، ئای لە دەست دۆست و ئاشنای، چەند نەفەر پێیان وتوم لە نێو خانووی کرێدای. پێم کوت شتی وا نابێ، زۆندێ دەخۆم بە وەڵڵای، فەقەت بەهانەت هەیە دەزانم کە بێوەفای. دەیکوت زەنگێ لێ مەدە تۆ بیکە لە ڕێی خودای، خودا حافیزی کرد و بەلا تاوێ وتی بای. پاش چەند ڕۆژ تۆم لێ بۆوە پێیان وتم مارە کرای، پاش چەند ڕۆژ تۆم لێ بۆوە پێیان وتم مارە کرای. بۆ زەماوەندت هاتم، بۆ زەماوەندت هاتم، تارای سپیان پێدادای، دەستت وە دەستی دابوو وێستا بووی لە کن زاوای، دەستت وە دەستی دابوو وێستا بووی لە کن زاوای. ئەو ڕۆژەم ماتەوە بیر ئەگەر شمارەم وێدای، هەناسە سارمامەوە و ئاخێکم بۆ هەڵکێشای. بە ویستی خۆت مێردت کرد یا بە زۆر بە شوو درای، بە ویستی خۆت مێردت کرد یا بە زۆر بە شوو درای. ئەی باس دەکەم لە بێوفایەک، لە دەرد و لە جەفایەک، وەکو بێ سەرپەنایەک بڵێ هەم بێ خودایەک. لە من ڕا ڕووی نەداوە، ڕووی نەداوە خەتایەک، لەسەر چی لێم تۆراوی گوڵم بە چ بەهایەک؟ گەر مەبەستت پاکی بێ وەرە دەکەین سەودایەک، هەستی من نیسبەت بە تۆ وەک ڕووبار و دەریایەک. لە دڵمدا دەرم مەکە چونکە نیمە جێگایەک، کاتێک دڵێک دەشکێنی دەڕواتم بیر و ڕایەک. خۆزگە بێمە باوەشت وەکو ئاهەن ڕووبایەک، خۆزگە بێمە باوەشت وەکو ئاهەن ڕووبایەک. کاتی خودا حافیزی لە تۆ مەیە داوایەک، جارجار سڵاوم لێ بکەی هەر وەکو ئاشنایەک. دنیا ئاوا دەبینم وەکو کاروان سەرایەک، دنیا ئاوا دەبینم وەکو کاروان سەرایەک. خوا سەروەتی نەدامێ و نەیدامێ سانتافایەک، نەیدامێ جوانی یوسف عەشقم بێ زولەیخایەک. ئەمنی کردە بە مەجنون قەد نەگەم بە لەیلایەک، ئەمنی کردە بە مەجنون قەد نەگەم بە لەیلایەک. وەسیەت بێ بۆ ڕەفیقان لەنگۆم هەیە داوایەک، یەک ڕاوەرنە سەر قەبرم تا هەر یەکەی لەلایەک. لەسەر کێلم بنووسن یارم یەک و خودایەک، لەسەر کێلم بنووسن یارم یەک و خودایەک. کاتی زیندوو بوونەوە دێن فریشتە و مەلایەک، بڵێن ڕۆژگارت چۆن بوو دەکەم شین و هەرایەک. دەڵێم هاتم ڕۆیشتم هەر وەکو سۆسەفایەک، هەرچی ئەژاری دامێ کەس نەیدامێ دەوایەک، هەرچی ئەژاری دامێ کەس نەیدامێ دەوایەک. سەلاح شنۆیی دەیڵێ بۆ دەڵێ وەک برایەک، تاکە من شیعە نیمە بڕۆم بۆ کەربەلایەک. بۆ کورد بووم بۆ کورد دەمرم بۆ سەربەرزی ئاڵایەک، بۆ کورد بووم بۆ کورد دەمرم تا سەربەرزی ئاڵایەک. ئەی نازەنین خۆ وا نەبووم تا دیتمی دێوانە بووم، نازەنین خۆ وا نەبووم تا دیتمی دێوانە بووم. شێتی ئەو چاوانە بووم سەرگەشتە و وێرانە بووم. ئەی نەخۆشی باڵای تۆمە بە دکتۆران چانە بووم، سەردەمێکە دەسووتێم، سەردەمێکە دەسووتێم، شەمعی من پەروانە بووم. زۆر جاران بۆ بینینت من لەبەر بارانە بووم، لەیلای باوەفام نەبووی مەجنونی زەمانە بووم، لەیلای باوەفام نەبووی مەجنونی زەمانە بووم. پێم نەکردووی خەیانەت دوور ئەلەو کارانە بووم، وەکو جێگرسیانی لە دنیا پیاوانە بووم، وەکو جێگرسیانی لە دنیا پیاوانە بووم. توانێ وەک خۆفرۆشان نۆکەری بێگانە بووم، توانێ وەکو بەعزێکان نۆکەری بێگانە بووم. دڵم دەناڵێتەوە برینم دەکلێتەوە ئەو خەنجەرەی لێداوم بە کەسا نابێتەوە ئەو خەنجەرەی لێداوم بە کەسا نابێتەوە. هەزار خۆزگەم بەو ڕۆژەی ئاشنا بووین پێکەوە هەزار خۆزگەم بەو ڕۆژەی ئاشنا بووین پێکەوە پێم وتی خۆشم دەوێی بکر لە قسەکەم کەوە ئینجا شمارەم وێدا بەوری هەڵی گرتەوە شەوێ زەنگی بۆ لێدام تی منت بیر دێتەوە پێم کورە ئەو دڵە بەدبەختم بێ تۆ نائاسێتەوە دەی کور زۆرم خۆش دەوێی با پابەند بین پێکەوە ساڕۆی بەجێ یەشتم ئاوڕم وێ ناداتەوە بە تەنیا لێرە ماوم غەم لە کۆڵم نابنەوە ویش لەگەڵ دۆستەکەی خۆی دایمە شادن پێکەوە ڕۆژێک پەشیمان دەبێ و بۆ باوەشم دێتەوە بەڵام ئەو کات نەماوم باشت وەبیر بێتەوە. ئەو دەم دێتە سەر قەبرم ئەو دەم دێتە سەر قەبرم فرمێسکی دەسڕێتەوە داستانی زیندەگی خۆی بۆ من دەگێڕێتەوە دەڵێ من بێ وەفا بووم قەتم لە بیر ناستەوە مردن بەدەست خودایە دوارۆ دەگەڕێتەوە دەروازەی ئەشق و ئەوین دوای مردن ناکرێتەوە لە قەدیمەوە باوە گەر وەبیر و بێتەوە لە قەدیمەوە باوە گەر وەبیر و بێتەوە ئاوێک بڕوا بە جۆگەی تازە ناگەڕێتەوە ئاوێک بڕوا بە جۆگەی تازە ناگەڕێتەوە گەر دڵم لە ئاو بشکێ مەعاڵە بیخۆمەوە گەر دڵم لە ئاو بشکێ مەعاڵە بیخۆمەوە گەر خودای ساعە بڕوعم دیسان زیندوو کاتەوە دڵم وەک جاری جاران بە تۆ ماشق کاتەوە. بەو شەرتەی با وەفا بێ و پەیمانی نۆکاتەوە بەو شەرتەی با وەفا بێ و پەیمانی نۆکاتەوە سەلاح شنۆی دەیڵێ لەگەڵ حەمەی پێکەوە حەمەی ئەڵماس خۆش بێ ئەو بەندەم دەگەڵ ئەوە هەردەم دە خزمەتی دەم بە سێدارەی پێشەوە چووکەی جێگرسیانم قەتم لە بیر ناستەوە چووکەی جێگرسیانیم قەتم لە بیر ناستەوە بە شانازیەوە دەیڵێم بە قەد هەمووان دێتەوە. قوربانت بم زیاد دە زووکە جوابم دەوە قوربانت بم زیاد دە زووکە جوابم دەوە بەندی هەڵمەت مەنتکیا دایم بۆ من پێشڕەوە بەندی هەڵمەت مەنتکیا دایم بۆ من پێشڕەوە. حبیبی. های بژیت.